السلام عليكم هاوڕێیانی عزیز، من نیگا عیمادم. ئەمڕۆ ئینشاءالله لەگەڵتانە ئەبم بۆ باسکردنی لێکچەری سێمی ئەماینۆ ئەسیدەکان. طبعاً ئەمیش ئەم لێکچەرە لە دوو بابەتە خۆیە بینێتەوە. یەکەمیان باسی specialized products formed from amino acid دەکەین، واتە ئەو پرۆدەکتانێک کە لە ئەماینۆ ئەسیدەوە دروستە بن. Amino acids in addition to serving blocks for proteins also serves as a precursor of many nitrogen containing compounds that have important physiologic functions. These molecules include واتە ئێمە لێرە ئەماینۆ ئەسید جگە لە building block کە بۆ پرۆتین بەکاری هێنین، بۆ کۆمەڵێک کۆمپاوندی تر لە لاشایە بەکاری هێنین کە کاری گرنگیان هەیە. لەوانە پۆرفرینەکان، نیورۆترانسمیتەر، هۆرمۆنەکان، پیورین و پریمیدینەکان. ئەمەش تەنها دیفینیشنێکە کە ئێستا خۆمان زۆر بە جوانتر لە ئەم سلایدانە باس دەکەین. باسی پۆرفرینەکەین. بابزانین پۆرفرین چییە؟ Porphyrin is a group of organic heterocyclic compounds that are comprised of 4 modified pyrrole subunit connected via methane bridge and form an aromatic macrocyclic structure which has one or more side chains attached. کەواتە پۆرفرین چییە؟ پۆرفرین ئاوێتەیەکی نیوە بازنەیە کە لە ئەنجامی چێو دروست بووە، لە ئەنجامی مۆدیفیکیشنی 4 پایرۆڵەوە دروست بووە. ئەگەر ئێمە بین سیر بکەین، ئەمە یەک پایرۆڵە، باشە؟ و ئەمە لێرە ئەم 4 پایرۆڵە یەکیان گرتووە و مەثین بریج لە نێوانیانە هەیە کە چیان دروست کردووە؟ پۆرفرینێکیان دروست کردووە. کەواتە هەتاوەکو ئێرە ئەمە پۆرفرینەکەی کە دروست بووە، باشە؟ ئەمە ئەو پۆرفرینەیە کە بۆمان دروست بووە. ئەڵێن heterocyclic، کەواتە چیە؟ نیوە بازنەیە. Many porphyrins are naturally occurring pigments. زۆربەی پۆرفرینەکان بە شێوەیەکی سروشتی ئەبێتە هۆی چێ؟ بێتە هۆی دروستبوونی پیگمنت. ئیتر ئایا لە بۆ نمونە ئێمە باس دەکەین کە تۆزێکی تر لە هیمۆگلۆبینە هەیە کە بۆ نمونە لە هیمۆگلۆبینەوە ئەکات کە ڕەنگی خوێن سوور بێ، یەخ بۆ نمونە لە میلانینە هەیە. Derivatives are unquestionably the ligands par excellence of biology. کەواتە دریڤیتیڤەکانی پۆرفرین ئێمە زۆر گرنگە بۆمان. بۆ نمونە چی؟ نمونە هیممان هەیە کە لە چیە هەیە؟ لە هیمۆگلۆبین و لە مایۆگلۆبینە هەیە. ئەم هیمە چۆن دروست ئەبێ لە پۆرفرینەوە؟ لەو کاتی کەوتمان ئەمە پۆرفرینەکەمانە ئاسنێکی پێوە ئەبەسترێ، لێرە چی دروستەکە؟ هیمت بۆ دروستەکە، باشە؟ کاتە ئێستا ئەمە هیمە، کاتە هیم لە ئەنجامی پێوە بەسترانی پۆرفرین لەگەڵ مۆلیکیولێک یاخود ئایۆنێکی ئاسنا یەک ئەگرێت و هیم دروست دەکە کە ئەو هیمش لە هیمۆگلۆبین و لە مایۆگلۆبینیشا هەیە. اینجا نیورۆترانسمیتەرمان هەیە. نیورۆترانسمیتەر چییە؟ In the nervous system alone, several amino acids, most famously glutamate. کەواتە ئێمە لە nervous systemە هەنێک لە ئەماینۆ ئەسیدەکان بەتایبەت کێ؟ glutamate are known to be small molecule neurotransmitters and neuromodulators or precursors for other small molecule neurotransmitters. کەواتە glutamate خۆی یان ئەبێتە نیورۆترانسمیتەر یان ئەبێتە نیورۆمۆدیولەیتەر کە نیورۆمۆدیولەیتەرش بە هەمان شێوە سەبکلاسێکی نیورۆترانسمیتەرەکانە، یان ئەبێتە پریکۆرسەرێک بۆ نیورۆترانسمیتەرەکان. کەواتە گلوتامیت زۆر گرنگە لە دروستکردن و کاری نیورۆترانسمیتەرەکانە. Many neurotransmitters are synthesized from simple and plentiful precursors such as amino acids. زۆربەی نیورۆترانسمیتەرەکان دروست دەبن لە پریکۆرسەری زۆر و سادە وەکو ئەماینۆ ئەسیدەکان which are readily available، کە یعنی ئەمانە ئەماینۆ ئەسیدەکان بە شێوەیەکی گشتی لە لاشەیە هەیە و هیچ کێشێکە بۆ دروست ناکە لە زۆربەی حاڵەتەکانە and often require a small number of biosynthetic steps for conversion. کەواتە ئێمە لێرە تەنها ئەڵێ چی؟ ئەڵێ چەند ستێپێکی ئەوێ بۆ ئەوەی کە تۆ لە ئەماینۆ ئەسیدەوە نیورۆترانسمیتەرێک دروست بکات، زۆر بە ئاسانی ئەتوانین دروستی بکەین. Neurotransmitters are essential to function of complex neural systems. و ئەمە شوێنی نیورۆنێکە کە چۆنی کارەکە. ئەمەش گرنگە کە بیزانی دۆپامین و نۆرئیپینفرین و ئیپینفرین یەکێکن لە نیورۆترانسمیتەرەکان کە لە ئەماینۆ ئەسیدەکانەوە وەرگیراون.
لە دوایەوە باسی کێکین یاخو باسی چیەکەین باسی هۆرمۆنەکانەکەین هۆرمۆنەکان نمونێ چی و چیمان هەیە ئینسولین و گلوکاگۆنمان هەیە ئینسولین is a polypeptide hormone polypeptide hormone واتە چی هەیە واتە لە ئەمینۆ ئەسیدەوە دروست بووە produced by the beta cells of the islets of Langerhans کەواتە لە بێتا سێڵەکانی دوورگەکانی لانگەرهانزەوە دروست بووە ئەم ئینسولینانە و لە ئەمینۆ ئەسیدەوە دروست بوون it is metabolic effect or anabolic طبعا ئینسولین چییە ئینسولین ئەنابۆلیکە ئەنابۆلیک بەواتای چی دێ بەواتای ئەوە دێکە The anabolic effects of insulin refer to how insulin promotes the building and storage of molecules in the body. باشە کەواتە چیەکە لەبەر ئەوە پێوترێ ئەنابۆلیک لەبەر ئەوەی کە بڵدنگی هەنێک لە مۆلیکیولەکانەکە و هەروەها ستۆرجیانەکە ئەم هۆرمۆنەواتە هانی ئەو کردارە ئەدا. Insulin is composed of 51 amino acid arranged in two polypeptide chain. لە پەنجاویەک ئەمینۆ ئەسید دروست بووە کە ڕێک خراوە لە چینێکە کە طبعا لە دوو چینە ڕێک خراوە کە بریتیە لە A chain و B chain. Insulin secretion is increased by کەواتە دەردانی ئینسولین لەلایەن کێوە زیادە بێت لەلایەن گلوکۆزە و لەلایەن ئەمینۆ ئەسیدەکانەوە خۆی ئەمینۆ ئەسید و لەلایەن ئەمینۆ ئەسیدەوە سکرشنی زیادە کرێ و هەروەها گاستروئینتستینال هۆرمۆنەکانیش ئەبێتە هۆی زیاتر دەردانی ئینسولین هەروەها چیترمان هەیە گلوکاگۆنمان هەیە Glucagon is a polypeptide hormone secreted by the alpha cells of the pancreatic islet of Langerhans. کەواتە ئەمەیان لەلایەن کێوە لەلایەن ئەلفا سێڵەکانەوە ئەم بێتە سێڵەکانە بەڵام ئەم ئەلفا سێڵەکانی دوورگەکانی لانگەرهانز دەری ئەدەن. Glucagon along with epinephrine, cortisol and growth hormone opposes many of the actions of insulin. کەواتە هۆرمۆنەکانی گلوکاگۆن لەگەڵ ئیپینفرین و کۆرتیزۆل و گرۆت هۆرمۆنە بە پێچوانی کێوە کارەکەن بە پێچوانی ئینسولینەوە کارەکەن. Glucagon acts to maintain blood glucose level by activation of hepatic glycogenolysis and gluconeogenesis. کەواتە ئەڵێ گلوکاگۆن چیەکە؟ گلوکاگۆن واکە کە ڕێژەی گلوکۆز لە خوێنە لە لێڤڵێکی نۆرماڵە بێ ئەویش هانی خانەکانی جگەر ئەدا بۆ ئەوەی کە گلایکۆجینۆلایسیس بکەنەوەتە شیکردنەوەی گلایکۆجین بکەن یان دروستکردنی گلوکۆز بکەن گلوکۆنیۆجێنسیس کە وتمان دروستکردنی گلوکۆزە لە نەن کاربۆهیدریت سۆرسەوە. گلوکاگۆن چەند ئەمینۆ ئەسیدیتیایە ئەمەیان 29 ئەمینۆ ئەسیدیتیایە arranged in a single polypeptide chain. ئەم 51 بوو کە لە دوو polypeptide chainە arrange کرابوو بەڵام ئەم 29 و لە single polypeptide chainە arrange کراوە. هەروەها stimulate ئەکرێت لەلایەن کێوە لەلایەن low blood glucoseەوە ئەگەر بێت و گلوکۆز لە خوێنە کەم بێتەوە ئەو گلوکاگۆن زیاتر دەرەدرێەوە هەروەها لەلایەن ئەمینۆ ئەسیدەکانەوە stimulate ئەکرێن و لەلایەن ئیپینفرینیشەوە هەر بە هەمان شێوە stimulate ئەکرێن. باسی پیورین و پریمیدینەکانەکەن کە پیورین بریتە لە ئەدینین و گوانین ئەمانش هەر لە ئەمینۆ ئەسیدەوە دروست بوون پێکاتە کیمیایەکان ئەمانە گرنگ نییە بە هەمان شێوە پریمیدین کە سایتۆسین و یوراسیل و ثایمین ئەگرێتەوە ئەمانش هەر لە چێوە دروست بوون لە ئەمینۆ ئەسیدەوە دروست بوون بە هەمان شێوە پێکاتە کیمیایەکان گرنگ نییە تەنها ئەوە بزانەکە pyrimidines can occur in both keto, lactine and enol. ئەمان keto lactam و ئینۆڵەکە لاکتیمە کیتۆ کەواتە کاربۆنیل گروپی پێوەیە و ئینۆڵەکەش واتە هایدرۆکسیل گروپی پێوەیە لێرش ئەوەمان هەیە کە گوانینەکە بە شێوەی ئینۆڵ و بە شێوەی کیتۆ هەمانە لە بەشی دۆمی مەلزەمەکەمانە باسی inborn errors of metabolism ئەکەین واتە ئەو نەخۆشی زگماکیانی کە پەیوەندیە بە مێتابۆلیزمەوە هەیە و هەروەها پەیوەندیان بە مێتابۆلیزمی ئەمینۆ ئەسیدەکانەوە هەیە. Inborn errors of metabolism are rare genetic or inherited disorder in which the body cannot properly turn food into energy. کە لێرەیە ئەڵێ چێڵێ ئەو نەخۆشیانەیە کە لاشە ناتوانێت بەباشی food بکات بە energy. The disorders are usually caused by defect in specific protein enzyme that help break down metabolize part of the food.
و ئەڵێن کێشەکە یاخود هۆکارەکە بە زۆریەوەیە کە کێشەیەکمان لە پرۆتینێک یاخود لە ئینزایمێکە هەیە کە یارمەتی برێکداونی یاخود مێتابۆلایزی ئەو خواردنە ئەکا ئەگەر بێت و ئەم ئینزایمەمان نەبێ ئەو کاتە ناتوانین خواردنەکە بە باشی بگۆڕین بۆ ئینەرژی و ئەبێتە هۆی بکە دیزۆردەر لە لاشەمان هەڕووبدا. A food product that is not broken down into energy can build up in the body and cause a wide range of symptoms. ئەڵێ خواردنی کە تۆ لاشە ناتوانێت بیگۆڕێ بۆ ئینەرژی ئەو کاتە لە لاشەیە بڵتە بە accumulate بێ و ئەبێتە هۆی کە کۆمەڵێک سیمتەمت تیا دەربکەوێ. Several inborn errors of metabolism cause developmental delay or other medical problems if they are not controlled. ئەڵێ هەنێ لە ئەو inborn errorانە ئەگەر بێت و کۆنترۆڵ نەکرێ ئەبێتە هۆیەوەی کە کەسەکە تووشی دواکەوتنی گەشەی کاواتە گەشەی بەپێی پێویست نیە ئیتر ئایا لە ڕووی هەنێجا لە ڕووی دەرونیەوە هەنێجاش لە ڕووی جەستەییەوە. 20 amino acids including 9 that cannot be synthesized in humans and must be obtained throughout food are involved in metabolism. ئەڵێ ئەو ئەماینۆ ئەسیدانە 20 ئەماینۆ ئەسیدمان هەیە کە هەموویان بەشداری ئەکەن لە مێتابۆلیزمی لاشەیە. نۆدانەیان تەنانەت لاشە ناتوانێت دروستی بکە بەڵکو بێ لە خواردنەوە بەدەستیان بێن کە ئەوانش بریتین لە چی و چی هیستیدین، ئایزۆلویسین، لویسین و لایسین، میثایۆنین، فینیل ئەلەنین، ثریۆنین و تریپتۆفان و ڤالین. ئەمانە amino acids are building blocks of proteins. Some also function as or are synthesized into important molecules in the body such as neurotransmitters. هەروەکو وتمان ئەماینۆ ئەسیدانەمە گرنگە بۆ دروستکردنی پرۆتینەکان کە ئەتوانین بڵێ بۆ ئینزایمەکان و هەروەها گرنگە بۆ دروستکردنی نیورۆترانسمیتەرەکان و هۆرمۆنەکان و پیگمنت و هەروەها ئۆکسیجین کاری مۆلیکیول سۆکو هیمۆگلۆبین و مایۆگلۆبین کە بۆ دروستکردنی ئەوانەش گرنگە. Each amino acid is further broken down into ammonia, carbon dioxide and water. و هەروەها ئەماینۆ ئەسیدەکان کاتێککە بۆ نمونە مێتابۆلایزەکران خۆیان ئەوە چی دروستەکەن ئەمۆنیا دروستەکەن لەگەڵ کاربن دایۆکساید و لەگەڵ وۆتەرە. ئەگەر بێت و کێشەیەک لەمانەیە هەبێ یاک خود کێشە لە ئەماینۆ ئەسیدەکانە هەبێ ئەو کاتە هەنێک ئینزایمی لاشە باش دروست نابێ، نیورۆترانسمیتەر باش دروست نابێ، هۆرمۆن باش دروست نابێ، یاخود پیگمنت و هیمۆگلۆبین و مایۆگلۆبین و ئەمانەش کێشەیان تیاکەوێ. Disorders that affect the metabolism of amino acid include phenylketonuria, tyrosinemia, homocystinuria, non-ketotic hyperglycemia. ئەڵێ ئەم دیزۆردەرانە کاریگەریان هەیە لە مێتابۆلیزمی ئەماینۆ ئەسیدەکانە کە ئیتر ئەگەر بێت و ئەم کەسەکە ئەم کێشانەی هەبێ ئەو کاتە ئەماینۆ ئەسیدەکەشی بەباشی مێتابۆلیزم ناکە و بێتە هۆی کە کۆمەڵێک سیمتەمی تا دەربکەوێ. These disorders are autosomal recessive and all may be diagnosed by analyzing amino acid concentration in the body fluids. کەواتە ئەمانە هەمووان autosomal recessive واتە لەشی بەزیون و هەروەها چۆن ئەتوانین ئێمە ئەنەڵایز و دایگنۆسی ئەو نەخۆشیانە بکەین بەوەی کە دێن ڕێژەی ئەماینۆ ئەسیدەکان لە شلەی لاشەیە وەرەگرین بزانین ڕێژەکەیان چەنە. ئەگەر لە خوار نۆرمال ڕێنجەوە بێ ئەو دیارە کەسەکە ئەم نەخۆشی هەیە. بۆ نمونە phenylketonuria PKU is caused by decreased activity of phenylalanine hydroxylase PAH کە ئەمە ئینزایمێکە کە کنڤرتی ئەماینۆ ئەسید فینیلئەلەنینەکە بۆ تایرۆسین. طبعا فینیلئەلەنین وتمانێکە کە لەو ناین ئەماینۆ ئەسیدێکە لاش ناتوانێت دروستی بکە بەڵکو بێ لە خۆراکە وەری بگرێ باشە کە هاتە ناو لاشەوە ئەبێ فینیلئەلەنین هایدرۆکسیلیز ئەم فینیلئەلەنینە بگۆڕێ بۆ تایرۆسین کە تایرۆسینیش پریکۆرسەرێکە بۆ چی؟ بۆ several important hormones and skin hair and eye pigments. ئەتوانین بڵین بۆ میلانین تایرۆسین طبعا لە میلانینیشا هەیە. ئەگەر بێت و ئەم ئینزایمە بەباشی کار ناکە ئەم PAH بەباشی کار ناکە ئەوە لەو کاتەیە یاخود ئەگەر دیکریز بێ ئەبێت ئەوەی چێ بێتە هۆی ئەکیومولیشنی فینیلئەلەنین و کەمبوونی تایرۆسین و هەروەها ئۆدر مێتابۆلایتەکانی تریش کەمەکات چکە مێتابۆلایتەکانی ترە وەکوتمان هۆرمۆن و میلانین و جەماعەتەکەی لە تایرۆسینەوە دروستە بێ. ئەگەر بێت و تایرۆسین کەم بێ بەهۆی کەمبوونەوەی یاخود بەهۆی کەمبوونەوەی چالاکی فینیلئەلەنین هایدرۆکسیلیزەوە ئەوە فینیلئەلەنین ئەکیومولیشنە بێت و تایرۆسینیش کەمەکە. Persistent high level of phenylalanine in blood in turn result in progressive developmental delay
ئەبێتەوەی کە کەسەکە تووشی دواکەوتنی گەشە ببێ و هەروەها سەری بە شێوەیەکی بچوو دروستە بێ. گەر سەیری ئەم وێنەیە بکەین ئەمە نۆرمال هێد سایزە، بەڵام ئەمە کەسێکە کە تووشی مایکرۆسێفەلی بووە ئەم لەم دوای ئەمان سڤێر مایکرۆسێفەلی واتە بچووک بوونی سەری یاخۆ سەری بچووک دەرەچێت. behavior disturbance واتە چی؟ واتە تێکچوونی ڕەوشتی چکە بە هەمان شێو کاریگەری لەسەر نیورۆترانسمیتەرەکان هەیە و هەروەها تووشی سیژەریشیەکە. Due to a decreased amount of pigment, melanin, persons with PKU tend to have lighter features such as blonde hair, قژیان کاڵە لەبەرەوەی میلانینیان کەمە چکە تایرۆسین کەمە و هەروەها چاویان شینە than other family members who do not have the disease. Treatment with special formula and food low in phenylalanine and protein can reduce phenylalanine levels to normal and maintain normal intelligence. الله ئەگەر بێتو بۆ نمونە خواردنێکی پێ بدە یاخود فۆرمولایەکی تابە بدەی بۆ کەسانێکە فینیلئەلەنین لەناو ئەو خواردنەیە کەم بێ و هەروەها ڕێژەی تایرۆسینەکەی بگەڕێنێتەوە بۆ نۆرمال و فینیلئەلەنینەکەش بگەڕێنێتەوە بۆ نۆرمال. However, rare cases of PKU that result from impaired metabolism of bioperine, an essential cofactor in the phenylalanine hydroxylase reaction. طبعا ئێمە ئەم ئینزایمە PAH ئینزایم پێویستی بە بایۆپترینە وەکو کۆفاکتەرێک بۆەوەی ئیشەکەی بەباشی ئەنجامدا. بەڵام ئەگەر بێت و بایۆپترین کەم بێتەوە لەم کاتەیە not constantly respond to therapy، یعنی هەرچەندە چارەسەریش بدەی بەم کەسە بەوەی کە تریتمنتی تابێت بەخۆی پێ بدەی، بەڵام هەر کێشەی بۆ دروست ئەبێت چونکە بایۆپترینەکەی کەمی کردووە یاخود کێشە لە بایۆپترینە هەیە. نەخۆشیێکی ترمان هەیە ئەمان homocystinuria is caused by a defect in cystathionine beta synthase. ئەمە چییە؟ طبعا ئەم ئینزایمە لە مێتابۆلیزمی مێثایۆنینە کارەکە. مێثایۆنینی شێکێکە لە نۆ ئەماینۆ ئەسیدەکەی کە لاشن ناتوانێت خۆی دروستی بکە. مێثایۆنین دێتەجەستەوە ئەگۆڕێ بۆ هۆمۆسیستین. لێرە سیستاثایۆنین بێتە سنتەیز ئەم ئینزایمە هۆمۆسیستینەکە ئەگۆڕێ بۆ سیستاثایۆنین. باشە ئەگەر ئەمە دفشنسی بێ، ئەگەر ئەم CBS دفشنسی بێ ئەوە ئەو کاتە ڕێژەی سیستاثایۆنین کەمەکە و هۆمۆسیستین ئەکیومولیشنە بێ لە جەستەیە. which lead to an accumulation of homocysteine. Symptoms include a pronounced flush واتە گۆنای بەم شێوازەی لێدێ ئەوە سوورە بێتەوە و هەستەکەی کە دەمارەکانی بەدەرەوەیە یاخود بڵد ڤێزڵەکانی نەک دەمارەکانی و هەروەها جستەی a tall and thin frame lens dislocation واتە لە چاویانە لێنزەکە ئەبینی کە لە شوێنی خۆیان نییە یاخود شل بۆتەوە and thinning of the bones osteoporosis و هەروەها ئێسکەکانیشی تووشی ئەتوانین بڵین تووشی کونکون بوون یعنی کون بوونە ئەو ئێسکانی ئەو کەسێک کە تووشی هۆمۆسیستینوریا بووە. intellectual disabilities کێشەی هزری هەیە و هەروەها کێشەی دەرونی هەیە psychiatric disorder also may be present. Approximately 50% of persons with homocystinuria are responsive to treatment with vitamin B6, pyridoxine, and these individuals tend to have better intellectual prognosis. ئەڵێ زۆربەی ئەو کەسانی یاخود 150 ئەو کەسانی کە نەخۆشی هۆمۆسیستینیوریایان هەیە تەنها بە پێدانی ڤایتامین B6 ئەتوانی چارەسەریان بکەیت و هەروەها ئینتەلێکچوەڵەکەشی بەرەو باشتر بوون بڕوە ینی پێشبینیەکەی کە ئەگەر بۆن منە ڤایتامین B6 پێ بدەیت وردە بەرەو باشتر بوون بچێ. هەروەها تێراپی ترمان هەیە گەبریتیە لە فۆلیک ئەسید و بێتاین چییە؟ مێدیکیشنێکە کە ئەو هۆمۆسیستینە زیادەیە ئەکاتە دەرەوەی لەش و هەروەها مەتوانین ئەسپرین بەکاربێنین and dietary restriction of protein and methionine also may be of benefits. ئەڵێ خواردنیش کە بۆ نمونە مێثایۆنینەکەی کەم بێت یاخود restrict بێت
ئەوش سوودی خۆی هەیە. لێرە باسی چیەکەین؟ باسی یوریا سایکل دیفێکت دەکەین کە ئەمیشیان جۆرێکی ترە لە نەخۆشیەکان. باسمان کردو کە liver cellەکان play a critical role in disposing of nitrogen waste by forming the compound urea, the primary salt compound of the urine, through the action of the urea cycle. When an amino acid is degraded, the ammonia nitrogen at one end of the molecule is split off, incorporated into urea, and excreted in the urine. A defect in any of the enzymes of the urea cycle leads to a toxin accumulation of ammonia in the blood. طبعا بس ما كرك أمونيا شون دروسة به وشون أشي بو يوريا سايكل ولا يوريا سايكل يشوبه بيوريا ولا يورينا ودركته داره. طبعا ما أنا همي بيوسي بإنزيمة لحالتك أجر بيتو يكيك لو إنزيمانا توشي ديفكتك ببت أو أبيته هوي toxic accumulation واتا رجي أمونيا للجسد زيادة أو أبيته هوي بك جسد توشي جهر يبون ببه. This in turn causes poor feeding, vomiting, lethargy, and possibly coma in the first or 2-3 days of life, except in the case of arginine deficiency, which present later in the childhood. طبعا arginine deficiency شو من arginine أو إنزيمي كarginine أجرب أورنيثينو بو يوريا أجربته deficiency كلوها هبه طبعا كش دروسك وهروها بوتشي أم أمونيا أجر زياد به أبته هوي أم نخوش عنا بتابتي كوما لبروي أجر واي دابنين أما مشكا باشا أجر واي دابنين أما سيربرالا ليرة كاتك أمونيا ليرة زيادة أوي زيادة رأي شيء بوناو سيربرال ما مش بيته هوي شيء بيته هوي سيربرال إديمة كيتر أبيته هوي كوما وأبيته هوي نخوشكاني بيوست بدماغه. Urea cycle defects are autosomal recessive. كاتباس من كردوه که urea cycle defect بتوان چه autosomal recessive واتا بو اوی که بگوزریته و بو offspring کان پیوستی بچی هی پیوسته هر دو پارنت که کاریر بن. One exception is ornithine transcarbamylase deficiency. بلام ليرة exceptionك من هي واتا شازك من هي كبريتي ل OTC deficiency كأمان X-linked disease ياخد X-linked defect and therefore cause severe disease in males who inherited the mutant X chromosome. Persons with urea cycle disorder are at risk for recurrent crisis with elevated ammonia level, especially during times of infection لكاتي infection أو كساني كبون من urea cycle defect يعني هي زيادة رجي أمونيا كان برزبتها untreated or repeated episodes of high ammonia level may cause intellectual disabilities and developmental impairment. طبعا الله يقربته أما تريد نكري ياخد دوباره بيته هوي كرجي أمونيا كبرشيوي كي برشا وزيادك أو بيته هوي كيش لهزري كسكايا دروس بكا ياخد كيشة لقشي كسكايا دروس بكا developmental impairment. ولهني حالتها liver transplantation can cure some of these disorders. لهنك لحالتها اگر بتو چاره سر نکری بدرمان او تو پیوسته چی بکی پیوستی با گواسنوی لیور یاخد پیوستی با چاندنی لیور هست چاندنی جگر. إلى emergency management كان بو urea cycle disorder چیه؟ يعني بون من الحالات اگر بون لناكا وكساك أو نشاناني تقدر كوتو كيشة ليوريا cycle هبو أو كاتا ببي intravenous ammonia scavenging medication and hemodialysis to decrease the blood ammonia level. واتشيا لرأي كانوا لاوا درماني بيدي كرجي أمونيا كم بكاتوا ياخد بون منه dialysis بكاره هنين كأما بريتيا لشي بريتيا لتريتمنتك كبون منه ليرة وخوانك ورقرة لدروا فلتريشني بوكا دوي خوانك قرأتو بو جستي كسكت. طبعا ما جاري واهية لحفتي كابيوس السجارم كارا أنجام بلا هر جاري كيش بماوي 4 ساعات. Long-term therapy consists of a low-protein diet,
the provision of nutrients deficient in these disorders. Phenylbutyrate or benzoate ئەمانە medicationن بۆچی بەکاردێن that rid the body of excess ammonia کە ئەو ئەمۆنیا زیادەی لەش ئەکەنە دەر. Amino acid transport disorders. Energy is required to move many amino acid from the intestinal tract into the blood or to reclaim them from the urine by special cells in the kidney. کەواتە ئێمە ئەڵێن لێرە پێویستمان بە وزە هەیە بۆ ئەوەی کە ئەو خواردومانە ئەو ئەمینۆ ئەسیدێک کە لەناو خواردنەکە هەیە بتوانین لە intestinal tract-ەوە بیهێنین بۆ ناو بڵەد و لاشە سوودی لێ وەربگرێ یاخود ئەو ئەمینۆ ئەسیدە نابێ بهێڵین لە ڕێگەی یورینەوە بڕواتە دەرەوەی لاشە بەڵکو بێ لەلایەن خانە تایبەتمەندەکانی کدنیەوە بگەڕێنرێتەوە بۆ ناو بڵەد. This transport of amino acid does not involve enzyme. لێرە هیچ ئینزایمێک بەشداری ئەم transportation ناکە. In metabolic pathways, but rather transport proteins embedded in cellular or intracellular organelle membranes. بەڵکو لە جیاتیەوەی کە ئینزایم بەشداری لەم transportation بکە چ شتێک بەشداریەکە ئەو پرۆتین ترانسپۆرتەرانی کە ئەکەونە سەر ڕووی خانەکانی یان ئەکەونە ناو خانەکانەوە لە ئۆرگانێڵەکانە. Mutant proteins with decreased transport activities may prevent the absorption of the dietary amino acid or cause their loss in the urine. کاتە لێرە ئەگەر ئێمە کێشەیەک مالۆ پرۆتین ترانسپۆرتەرانەیە هەبێواتە ئەگەر بێت و میوتێشنێک لەوانەیە هەبێ ئەوە ئەو کاتە ناتوانێت ئەکتیڤیتێکی خۆی بە باشی ئەنجامدا بەمەش نا ئەو ئەمینۆ ئەسیدانی کە لە ئینتێستنەوە ئەتوانین بیگەڕێنینەوە بۆ بڵد و نە ئەوانەشی کەوا خەریکە لە یورینەوە لوز ئەبن ناتوانین ئەوانش بگەڕێنینەوە بۆ ناو بڵد. For example, in cystinuria, there is increased excretion of cysteine, ornithine, arginine and lysine in the urine. لە نەخۆشی cystinuria بڕێکی زۆر لە cysteine و ornithine و arginine و lysine لە ڕێگەی یورینەوە ڕاتە دەرەوە کە ئەمیش ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی kidney stone. Cystinosis is characterized by the defect egress of cysteine out of cellular organelles called lysosome. طبعا لێرە ئێمە شتێکمان هەیە لە لایسۆسۆمە کەوا ئەکات ئەم سیستینە لە لایسۆسۆمە و بەڕواتە دەرەوەی لایسۆسۆمەکە بەڵام ئەگەر بێت و ئەو پرۆتینی کەوا ئەم کارە ئەنجامەدا و ئاتا ترانسپۆرتەرەکە ئەو کارە ئەنجام نەدا بە شێوەیەکی باش ئەوە کاتە سیستین ئەکیومیلیت ئەبێ لە ناو لایسۆسۆمە owing to a defect in the transporter cystinosin واتە ترانسپۆرتەری سیستینۆسینمان هەیە کە سیستینە باتە دەرەوەی لایسۆسۆم بەڵام ئەگەر نا ئەو کاتە بێتە هۆی ئەکیومیلیشنی سیستین لە ناو لایسۆسۆمە. Persons with this disorder develop corneal deposits and kidney disease and kidney transplantation may be necessary. لەم حاڵەتانەیە لەوەیە کەسەکە پێویستی بە چاندنی گورچی لە هەبێت. طبعا corneal deposits یعنی بۆ نەجاری وهەیە کریستاڵ لەوانەیە لەناو کۆرنیەکەیە دروست ببێ. Defective membrane transport of lysine, arginine and ornithine in the intestines causes lysinuric protein intolerance LPI. ئەڵێ ئەگەر بێت و ئەم membrane transporterانی کە بەشداری ئەکەن لە گواستنەوەی لایسین و ئەرجینین و ئۆرنیثین لە ئینتێستنەوە ئەگەر دیفکتیان هەبێ بێتە هۆی نەخۆشی LPI کە دیزۆردەرێکە a disorder characterized by a protein intolerance و ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی diarrhea, unsatisfactory weight gain, osteoporosis and rashes. Late complications of LPI include kidney and lung disease. يعني الله ئەگەر بۆ نمونە لە حاڵەتەکانی دواترە لەوانەیە بێتە هۆیەوەی کە کێشی کدنی و کێشی لەنگیشی بۆ دروست بکات. Hartnup disease is a disorder of amino acid transport in the intestine and in the kidney. بە هەمان شێوە ئەمیش نەخۆشیەکە کە پەیوەندی بە ترانسپۆرتی ئەمینۆ ئەسیدەکانەوە هەیە لە ئینتێستن و لە کدنیە کە ئەبێتە هۆی ئەتاکسیا واتە lose of full control of bodily movement کەسەکە کۆنترۆڵی خۆی لە دەستەدات و زیاد لە حەد ئەجوڵێ. Photosensitive rash واتە چی؟ واتە کاریگەری یاخود تووشی ڕاش ئەبێ
بەهۆی چیەوە بەهۆی ئەوەی کە کاتێک ڕووناکیەکی بەراکەوێت چونکە بۆ ڕووناکیە هەستیارە skin light sensitivity هەیە and mental abnormalities are the main symptoms. و من لێرەیە گەشتم بە کۆتایی. زۆر سپاس بۆ گوێگرتنتان. هیوادارم بە جوانی تێگەشتبن.